کورد ئەڵێ ئەوەی لای بەندە خەیاڵە لای خوا بەتاڵە یەقینت هەبێت سوێن بەخوای پەروەردگار ئەوەی خوای پەروەردگار لە چارەی منی تۆی نووسی بێت هەر ئەوەی و هیچی تر نییە وەڵڵاهی خوای پەروەردگار ویستی لێ بێت شتێ بدا بە تۆ هەرچی کەون هەیە هەستێت شتێ بدۆزنەوە بۆی ئەو شتە تووشی تۆ نەبێت دەستی تۆ نەکەوێت سوێن بەخوای پەروەردگار دەست ئەکەوێت و بە عەکسیشەوە ئەگە خوای پەروەردگار شتێکت نەداتێ وەڵڵاهی هەموو کەون هەستێت بیانەوێ ئەو شتە بدەنە بە تۆ والله وري ناقر يقين تبيت